ڕێبەر ئەحمەد وەزیری ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاندووە لابارەی لیستی موچە وردبینی و هەرچی پێویست بووە دیوانی چاودێری دارایی و وەزارەتی دارایی هەرێمی کوردستان ئاسانکاریان کردووە. هیچ شتێک نەماوە بەغداد داوای بکات. ئەژلێت بڕیارەکانی دادگای فیدرالی تێناگەین. ئەمڕۆ پێنجشەمە 29 شوباتی 2024 ڕێبەر ئەحمەد لە کۆنفرانسی ڕۆژنامەوانیدا وتوێتی هەر شتێک پێویست بێت وەزارەتی دارایی و دیوانی چاودێری دارایی هاوکاری وەزارەتی دارایی بەغداد دەبن. لەبارەی ڕاگرتنی پرۆژە ژمارە منۆ وەزیری ناوخۆ وتی جاریە زوو قسە لەسەر ڕاگرتنی پرۆژە ژمارە من بکرێ و تویشێتی ئێمە و خەڵکیش با دروستی لەوە تێنەگەیشتوین بڕیارەکانی دادگای فیدرالی چین و چۆن مامەڵەیان لەگەڵ دەکرێت و لە کاتێکایە ڕۆژی 21 شوبات لەگەڵ سکاڵای تایبەت بە هەڵبژاردن دادگای فیدرالی سکاڵای تایبەت بە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستانی یەکلایی کردەوە. بڕیاریدا موچە لە بوجە و داهاتەکانی تری هەرێمی کوردستان جیا بکاتەوە. هەردوو حکومەتی هەرێمی بە زانیاری و حکومەتی فیدرالی بە پێدانی پارە پابەند کرد کە موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان دابین بکات. دادگای فیدرالی داوا لەسەر جەنباکەکانی سەر بە حکومەتی عراقیشەکە ئاسانکاری بۆ جێگیرکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بکەن. هەموو هەوڵەکانیان بخەنەگەڕ بۆ سوودبەدبوونی فەرمانبەران و موچەخۆران. موچەکانیان لە شوێنی نیشتەجێبوونیان وەربگرن. موچەی مانگی شوبات بە لیست دەبێت. وەزارەتی دارایی عراقیش ڕایگەیاندووە کە بۆ موچەی مانگی ئازار پێویستە فەرمانبەرانی هەرێمی کوردستان ئەژماری بانکی دروست بکەن و لە ڕێگەی کارت بانکییەوە موچەکانیان پێبدرێت.